لە ئێستادا جوتیارانی سنووری خانەقین ڕوبەڕووی کێشە و گرفتی گەورە بوونەتەوە وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن گەر هەڵوێستی حکوومەتی هەرێمی کوردستان بەرامبەر بە جوتیاران بەم شێوەیە بمێنێتەوە ئەوە مەترسی گەورە ڕوبەڕووی کەرتی کوشتتوکاڵ دەبێتەوە. حاصڵمان زۆرە لەوەیە تەختیەی ئەم منتەقە و زیاتریش بکات بەڵام حکوومەت دەعممان ناکە ئەوە تەماتەیە سندوقی بە 30,000 کیلۆتی 100 دینار خەیار کیسێ بە 1000 دینار 30 کیلۆ خەیارە ئەوەگە حکوومەت دەعمت نەکا ئەوە دالێگەم خەریکە وشکەوێتەوە ئاوی نادەم ئاو داین ماتۆر گازی گەرەکە پارە نییە کیمیاوی بە 35,000 سێنین دەرمان ئەوە نەیە ڕبعێگا ئەڵێ 25,000 30,000 ئیتر ئەوە حکوومەت دەعممانەکە بەخوا زەرعات ساڵێتر کەس فەلاحی ناکە. وڵی کاکیگیان ئەگەر حکوومەت دەعم فەلاحی نەکەت فەلاحی فەشل تێرێت فەلاحی ئیسە گشتی وە پارەی خۆمانە حکوومەت هیچ دەعمی فەلاح ناکات لە هیچ شتێکەوە نە لە گاز نە لە دەرمان نە لە کیمیاوی گشتی وە پارەی خۆمان سینیمێ و حاصل قیمەت ناکات جفتی سندوق تەماتەوە 6,000 کەلوتە 100 دینار خەیار کیسە 30 کیلۆ 1000 دینار ئەی چ بکەین منیمە مەجبورە وازبارین لە فەلاحی و تەواو. بەڕێوەبەری کوشتتوکاڵی خانەقینیش دەڵێت بەهۆی قەیرانی داراییەوە لە 150 کارەکانیان بۆ خزمەتکردنی جوتیاران کەم بۆتەوە دەشڵێت چەند ساڵێکە بە بازارکردنی بەروبومە کوشتتوکاڵەکان نەماوە کە ئەمە کێشەیەکی گەورەی بۆ جوتیاران دروست کردووە. ئێمە توانای خزمەت گوزاریەکانمان کە پێشکەشی بکەین بە جوتیاران تا ڕادەیە کەم بۆتەوە ئەتوانم بڵێم تا نزیکەی 50% کەم بۆتەوە ئەو هاوکاریانەی کەوەها ئەتوانین پێشکەشیکەین بۆکو لە ئاستی پێویستانیە ئەوە ماوەی چەند ساڵێکە ئێمە بە بازارکردن لەلایەن حکوومەتی هەرێمەوە تا ڕادەیەک ئەتوانم بڵێم هەر نەماوە کەم بۆتەوە بە بازارکردن بەڵام ئەوەی کە ماوە تەنها گەنمەکە بووە گەنم کە بە بازار بکرێت. کارتی کوشتتوکاڵێک یەکە لە کەرتە گرنگەکان کە زۆرێک لە دەوڵەتانی دنیا بە تاقە سەرچاوی داهاتیان داناوە لە ئێستاشدا هەرێمی کوردستان لە ڕەوشێکی ئابووری خراپدایە ئەویش بەهۆی پشتبەستنی تەنها بە نەوت و گازی سروشتی وەک سەرچاوی داهات. شارەزایانی ئابووریش دەڵێن هەرێمی کوردستان چەندین سەرچاوی داهاتی هەیە بۆ باشکردنی ڕەوشە ئابووریەکەی بەڵام حکوومەت ئەو کەرتانەی دیکەی تا ڕادەیەک پشتگوێ خستووە بۆیە پێشبینی دەکەن تا بێت ئابووری هەرێمی کوردستان خراپتر بێت. بێستون سەلام کوردسات نیوز خانەقین.